سڵاو هاوڕێیان، من دارەوان ئاغا، خاوەنی کەناڵی یوتوبی دارەوان ئاغا، کە تایبەتە بە بەرهەمەکانی هونەرمەند و برای ئازیزم جێگری میدیا حسێن. ئەمڕۆ بەرواری 14 ی چواری 2021 ە، مانگێک تێپەڕیەوە بەسەر گەشتنی خەڵاتی قەڵغانی زیوی یوتوب، کە تایبەتە بەو کەسانەی 100,000 subscriber تێپەڕێنن، واتا 100 K. پێم خۆش بوو ئەمڕۆ لەگەڵ ئێوەی خۆشەویستدا چۆنێتی کردنەوەی خەڵاتەکە و ناوەڕۆکی خەڵاتەکە بزانین چی تیایە و چۆنە. ڕەنگە لای زۆربەتان ئاشنا بێ ئەم خەڵاتە چۆنە و چی تیایە و بینیبێتان، بەڵام پێم خۆش بوو بۆ کەسانەی کە نایان بینیوە، پێم خۆش بوو لەگەڵ منا بینەری ئەم ڤیدیۆیە بن و چۆنێتی کردنەوەی خەڵاتەکەتان نیشانەیە. هاوڕێیان ئەمەش بۆکسەکەیە کە پێمان گەشتووە. لە دیوی پێشەوە لۆگۆیەکی کۆمپانیای یوتیوب و ناوی یوتیوبی لێ نووسراوە. لێرەشەوە ئەدرەسی خۆمانی لەسەرە کە نووسیمانە بۆی بۆکسەکەمان پێ بکاتەوە، لەگەڵ ئەدرەسی ئەمریکا کە بۆکسەکە لێ نێردرا و پیای تێپەڕ بوو. ئەمە دیوی پێشەوەی بۆکسەکەیە، لێرەوە بە تیپێک و لێرەشەوە بە تیپێکی کە بەستراوە. با سەیری دیوی پشتەوە بکەین. دیوی پشتەوەش کۆمەڵێ زانیاری تیا هەر لەسەر shipping و واتە لەسەر ناردنی خەڵاتەکە و ئەدرەسی ئێمە و ئەدرەسی ئەمریکا و ڕقم تەلەفۆنی وانە، بۆی لە کاتی کێشەیەکە تۆ بتوانی contact بکەی لەگەڵ کۆمپانیای یوتیوبە. ئەمەش هەر تیپێکی کەمان هەیە لێرەوە، واتە لە سێ لاوە بۆکسەکە بەستراوە. ئێستا بۆکسەکە ئەکەینەوە، هەردوو لاو هەر سێ لای ئەبڕین بزانین چی تیایە. بۆچی من و حەوز و ئاو ئیتر مەگرەبانە، دڵم مەکەم بە بارچە و بۆ دڵ دەخەم جۆلانە، دڵم مەکەم بە بارچە و بزانین بۆکسەکە چۆنە. ئەمە مقەبای بۆکسەکەیە، دیوی سەرۆی بە مادەیەکی وەکو ئسفنجی ڕووپۆش کراوە بۆیە خەڵاتەکە تووشی هیچ زیانێک نەبێت لە کاتی گواستنەوە لە ئۆفیسەکان و کە بەدەستەکە. دیوی پێشەوەتی لێرە کارتێک دانراوە کە هی کۆمپانیای یوتیوبە، کۆمەڵی زانیاری لەسەرە تایبەت بە خۆیان، پیرۆزبایی لەسەرە و ئیمێڵی خۆیانی لەسەرە کە پێتەڵێ لە کاتی تێکشکانی خەڵاتەکەتا یاخود لە کاتی گواستنەوە ئەتوانی پەیوەندی بکەی بەم ئیمێڵەی کۆمپانیای یوتیوب کە بۆیان داناوی. ئەمە کارتێکە لەسەرە بۆیان داناوی. کاغەزێکی کەشمان هەیە پیرۆزبایی لە ئەو کەسێکە، واتە لە منەکە کە ئەوەندەم تێپەڕانەوە 100 K subscribe م تێپەڕانەوە. پیرۆزبایەکە نووسیوانە لەلایەن سوزان و جوکیۆ ناردراوە کەمە CEO یوتیوبە. مەتوان لە یوتیوبیشا بینووسین، ئینشەڵا لە دوای ڤیدیۆکانە نیشان تێنم کەسە کێ و ئەم خەڵاتە لەلایەن ئەمەوە نێردراوە. ئەم وەکو سەرپەرشتیارێکی ئەم خەڵاتە بۆ من نێردراوە. زانین لە ژێری ئەمە. ئەمەش خەڵاتەکەی هاوڕێیان لە ناو زەرفێکی نایلۆنی ڕوونایە کە لێرە نووسراوە پێشکەشە present to دارەوان ئاغا for passing 100,000 subscriber، واتە بۆ تێپەڕاندنی 100,000 subscriber. ئەمە بۆ کەسانەی 100,000 تێپەڕێن، واتە خەڵاتێکی زیوی وەرەگرن. بەڕێزان ئەمەش خەڵاتەکەی لە ناو زەرفێکی نایلۆنی ترە، ئەمە ڕووپۆش کراوە بۆی لە شخت و لە تێکشکان بپارێزرێ. ئەمە خەڵاتەکەیە، دیوی پێشەوەی خەڵاتەکەیە، لە ژێرەوە لەسەرەوە ناوی من نووسراوە داڕان، لە ژێرەویشەوە نووسراوە 100,000 subscriber ی تێپەڕان. من بەو کەسانەیە کە 100,000 subscriber تێپەڕێنن. خەڵاتەکە بەرکەوتێکی تەختەیی هەیە ئەگەر دەستی لێبەی و دیوی پشتەوەشتان ئێستا نیشانەیە. ئەمە دیوی پێشەوەیەتی، ئەمە دیوی پێشەوەی بوو. دیوی پشتەوەشی بەرکەوتێکی ئسفنجی هەیە، ڕەنگی ڕەشە، لێرە دوو شوێن کراوە بۆ هەڵواسین. ئەمە وەکو هاندانێکی کۆمپانیای یوتیوب وایە بۆ هەموو یوتیوبەرەکانی، بۆ ئەوەی تۆ بتوانی زیاتر active بی بگەی بە خەڵاتی باشتر. ڕەنگە ئەمە وەکو فرۆشتنەوە هیچ نرخێکی نەبێ، بەڵام ئەمە وەکو دیاریشی ئەوان زۆر زۆر جوانە بمێنێتەوە. جەمە زیاتریش ئەو کەسانەی کە بۆ نمونە کۆمپیوتەریان هەیە زیاتر هەڵەواسرێ بۆی لە کاتی ڤیدیۆکانە، ئەو کەسانی کە vlogger ن YouTuber ن ئیشی vlog ەکەن زیاتر ئەوانە لایان ئەمێنێتەوە، یا gamer ەکان ئەمێنێتەوە دەرەکەوێت زیاتر لە ڤیدیۆکانیانە. هیوادارم ئەو کەسانی کە YouTuber ن کە کاری باشەکەن ئینشەڵا بگەن بەم خەڵاتە، هەستێکی زۆر زۆر خۆشە پێی بگەی. ئینشەڵا نەخشە بێ لە هەموو لایەک و لە هەموو یوتیوبەرێکی باش و بەتوانە. چاوی هەموو لایەک ماچەکەم. زۆر سوپاس بۆ هەموو لایەک. قوربانی ناوەکەو بم هەتا باسی کەم کەمە، قوربانی ناوەکەو بم هەتا باسی کەم کەمە، نازەنیازە نازدارە بێشک دەرمانی خەمە، نازەنیازە نازارە بێشک دەرمانی خەمە. هەرچی جارێ دەتبینم سەراپا گیانم دەدوێ، چاوم پڕا لە پرسیار گەرچی لێوم نابزوێ. هەر ساتێ یادت نەکەم و لە زمانم بڕوێ، هەر ساتێ یادت نەکەم و لە زمانم بڕوێ. مەحاڵە شێتی وەک من شەوێ ئاسوودە بنوێ، مەحاڵە شێتی وەک من شەوێ ئاسوودە بنوێ. سڵاو هاوڕێیان، من داراوان ئاغا خ ناچم مابێنم. کە تیایدا نووسراوە ناوی خۆمی لەسەرەوە، لە ژێرەویشا نووسراوە 100,000 subscribe ی تێپەڕانەوە، واتە بەکنە چاو سەیرێکیشم کرد.